باخچەی کوردستانێ باخچەی کوردستان لی باژێرێکی کەڤنارێک کوردستانێ تەخێکە بناوێ تاخە عەشیتی هەبوو لە شارێکی کۆنی کوردستان گەڕێکێک بەناوی گەڕەکی ئاشتی هەبوو دیڤێ تاخێدە مرۆڤێن بدین و زمانên جدا بە سەد سەلانە بەهێڤرە دژین لەم گەڕەکەیەدا مرۆڤی خاوەن ئاین و زمانی جیاواز بە سەد ساڵانە پێکەوە دەژین کورد جیهوو ئاشووری و کلدانی میناگولێن باخچەیەکینێ کورد جوو ئاشووری و کلدانی وەک گوڵی باخچەیەکوان هەر کەس بە زمانێ خەد پێیوێ لێ دلێوان بێهێڤرە لێ ددێ هەر کەس بە زەمانی خۆی قسە دەکات بەڵام دڵیان پێکەوە لێ دەدات جیرانێ هەری مەزنێ تەخێ کێکێ بۆتان بکو هەر ساڵ سفرەرێکێ مەزن داتانی گەورەترین دراوسێی گەڕەکەکە کاکە بۆتان بووکە هەموو ساڵێک سفرەیەکی گەورەی دادەنا دۆستێویەکەون شەلەمۆک و کوردێکی جوهوو بوو هەرتم بنانێ خۆیە سێلێ دەهات ئەلی کاریاوی دۆستە کۆنەکەی شەلەمۆکە کوردێکی جوو بوو هەمیشە بەنانی سێرەکەی دەهات بۆ یارمەتیدانی شەلەمۆ دەگوت دیرۆکە ملی سەروێ ئاخێ یەکێ ئەم مینا برایان لە پشت هەڤن شەلەمۆ دەیوت مێژوومان لەسەر ئەم خاکە یەکە ئێمە وەک بەرا لە پشتی یەکترین لەسەر سفرێ دەنگی کورمانجی و سۆرانی بدینگێ هیبرانی و سوریانی رەتێکیل هێبدی بێ لەسەر سفرەکە دەنگی کورمانجی و سۆرانی لەگەڵ دەنگی ئیبری و سوریانی تێکەڵ دەبێت زارۆکێن تەخێ بە ئیبرە لیستیکان دلیزن و فێری زمانێن هەب دبن منداڵانی گەڕەکەکە پێکەوە یاری دەکەن و فێری زمانی یەکتر دەبن میوان پەروەریا کوردستانێ نەتەنێ ji بۆ کوردانێ ji بۆ هەر کەسێ لەوێ ئاخەیێ میوان پەروەری کوردستان تەنها بۆ کورد نییە بۆ هەموو کەسێکە کە لەم خاکەدایە شەوانی و ڕۆزێ مرۆڤ دەستێن هێڤ دگرن و گۆڤەندەکە مەزن دگرن شەوی نەورۆز مرۆڤەکان دەستی یەک دەگرن و هەڵپەرچەیەکی گەورە دەکەن ئەو گۆڤەند نیشانە بەهەدرە ژیانێ یەک و توجاری نەشکێ ئەو هەڵپەرچەیە نیشانەی پێکەوە ژیانە کە هیچ کاتێک ناشکێت